تان باش تەندروستیتان باشە یەخوا وەڵامتان کاتێک بیر لەم پرسیاراکەنەوە وەڵامێکی باش بێت. هیوامان هەمیشە ئەوە بووە بە تەندروستیەکی باشەوە بە دڵێکی ئاسوودەوە مەجالتان هەبێت بە دیار بەرنامەکەی ئێمە ئەم نزیکەی 2 کاتژمێرە یاوەر بن. جا ئەمڕۆ من و هاوکارم سەرکۆ لەگەڵ یەک ستاف پڕ لە ئێنێرجی لەگەڵتانە بین بۆ پێشکەشکردنی بەرنامەکەمان. سەرکۆ سڵاوت لێ بێ، بەیانیت باش. باشی؟ باش سەحەر، تۆ باشیت؟ من باشم. بە هیوای باشبوونت. یاخوا تۆش باش. خۆشەویستانی ئێمە گەرمترین سڵاوتان لێ بێ و بەیانیتان باش. خۆشحاڵین ئەم بەیانیەش لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ پێتان ئەگەینەوە. بە هیوای ئەوەی کە هەموو لایەکتان تەندروستیەکی باشتان هەبێ و بتوانن لەگەڵ دەستپێکی هەفتەیە بتوانن پلانێکی باشتان هەبێ بۆ کار و چالاکی ڕۆژانەی خۆتان. و ئێمەش ئەمڕۆ وەکو هەموو ڕۆژەکانی تر کۆمەڵێ تەوەر و بڕگە و بابەتمان ئامادەکردوە بە هیوای ئەوەی کە بینەرمان بن تاوەکو لە ڕێگەی میوانەکانمانەوە کۆمەڵێ زانیاری باش بە ئێوەی ئازیز و خۆشەویست ببەخشین. جا بەر لەوەی بچینە لای تەوەرەکانمان بابەتێک زۆر گرنگ بوو بەلامەوە کە زۆر جار گفتوگۆی لەسەر کەین ئەویش ئەوەیە کە بە تایبەتی بە پێی پارێزگاکان بە پێی شار و شارۆچکەکان هەر یەکە و تایبەتمەندی و خۆشی و چێژێکی تایبەتی خۆی هەیە. ئەوەی کە لەم هەفتەی ڕابردووە سەحەر کە بینیمان، ڕاستە بەفرەکە نەهاتە ناو سلێمانیەوە، هەر چاوەڕێمان کرد نەهاو، بەڵام لە ناوچە شاخاویەکانا بەفرێکی باش باری، لە ناوچە سنووریەکانا بەفرێکی باش باریوە، کە بە هیوای ئەوەی کە ئەمە بێتە سەرچاوەیەکی ئاوی گرنگ بۆ وەرزەکانی تر کە بتوانین ئێمە زیاتر سوودی لێ ببینین. بەڵام بە پێی ئەو ئامارانەی کە دوێنێ بەڕاستی لە ڕێگەی ئەوەی کە لە شاری سلێمانی بە تایبەتی ئەو گەشتیارانەی لە ماوەی ئەم هەفتەیە ڕوویان کردۆتە ئێرە، گەشتیارێکی زۆر لە خوارووی عێراقەوە لە بەسڕا و ئەنبار و لە کۆمەڵێ ناوچەی ترەوە کە سەردانی سلێمانیان کردووە و باسی سلێمانیەکە و باسی تایبەتمەندییەکانی چیای گۆیژە ئەکەن و حەزیان لەو ناو بەفرەیە کە لای ئەوان لەوانەیە تۆزێ ئەمە کەمتر ببارێت بەڵام لای ئێمە زیاتر بە پێی هەڵکەوتوویی جوگرافی ناوچەکەمان و کە ئێمە ساڵانە ڕێژەیەکی باش باران و بەفرە بارێ بە سەردانی کردنی ئەوان وا ئەکات کە جارێکی تر سلێمانی بۆی کە هەم لە ڕووی بوژانەوەی ئابووری هەم لە ڕووی گەشتیاری هەم لە ڕووی ئەوەی کە خەڵکانێک لە خوارووی عێراقەوە ئاشنا بەم پارێزگایە بن ئەمە وا ئەکات ساڵ بە ساڵ گەشتیار بەرەو زیاد بوون بڕوا. لە هەمووشی گرنگتر ئەوەیە یەکێک لە گەشتیارەکان کە لە بەسڕاوە هاتبوو با ئاماژەی بەوە کرد کە هاوکارانمان لە کوردستان نیوز چاوپێکەوتنی لەگەڵا کردبوو وتبووی ئێمە ساڵانە دامان ناوە کە بێین بۆ سلێمانی زۆر بەلامانەوە خۆشترە وەک بچینە وڵاتێکی دراوسێ چونکە هەستەکەین پارێزگایەکە خەڵکەکەی ئەمەنە وەک میوان سێرت ناکات خەڵکەکەی وەکو خوشک و برای خۆی سێر دەکات ئەمە جێگەی دڵخۆشیە بۆ خەڵکی شاری سلێمانی و بۆ کەسانی کە مامەڵە لەگەڵ ئەو گەشتیاران ناکەن کە کەسێک وا بکات ساڵانە بیکا بە پیشە ئەو ڕێگا دوور و درێژە ببڕێت و خاو و خێزان و ماڵ و مناڵی بێنێ لێرە بتوانێ ماوەی هەفتەیەک چەند ڕۆژێک لێرە بمێنێتەوە کاتێکی خۆش بەسەر بەرێ بە هیوای ئەوەی کە هەموومان بتوانین کە پێشوازی لەو میوانانە بکەین بەس تەنها سەحەر ئەرکی ئەو کەسانە نییە لە بواری گەشت و گوزارە کارەکەن بەڵکو ئەرکی خۆشمانە ئەرکەکەی خۆمان چیە زۆر جار سیارەیەک ئەوەستێ دەستێک بۆ تۆ درێژ دەکات برایەک یان خوشکێکمانە لە خواروی عێراق هاتووە چاوەڕێی ئەوە کە شوێنێکی هەیە پرسیارت لێ ئەکات یعنی ئەگەر هەر زۆر نەشزانی بڕوا بکە بە عەرەبیەکەی بەخوا تێگەی کە کوێی ئەوێ ناوی شوێنەکەت پێ ئەڵێ یعنی ئەتوانی بە ئیشارەت نەک بە ڕێگەی هەڵەیە بەری. لە هەمووشی گرنگتر ئەوەیە دوێنێ ڕۆژی هەینی بوو بەڕاستی قەرەباڵغیەک لەسەر چیای گۆیژە زۆر زۆر بوو ئۆتۆمبێلەکان هەندێ ئۆتۆمبێل هەن لەوەی گەنجەکان کە سەرکێشی ئەکەن ئەیانەوێ بەسەر گردەکانا سەرکەون یاخو کاتێکی خۆش بەسەر بەرن ئەمانە ئەتوانن بە پێی پلان یانی ئۆتۆمبێلێکی تایبەت پێ بتوانن ئەو کارانە بکەن چونکە لە زۆربەی شوێنەکانی وڵات ئەمە ئەکرێت بەڵام بەو ئۆتۆمبێلانەی کە هیچ ئامادەکاریی تیا نەکراوە تۆ ئەمە بکەی ئەمە سەرکێشیە بەڕاستی لەوانەیە هەم گرفت بۆ خۆت هەم گرفت بۆ هاوڕێکەت بۆ کەسانی کەش کە هاتوون لەگەڵ ماڵ و مناڵیانا لەوێ چەند وێنەیەک بگرن و کاتێکی خۆش بەسەر بەرن ئەمە واکات کە تۆ ئەو ناوچەیە بشێوێنی یاخو با خۆمان دەست بەوە بکەین ئەو تەنەکە خۆڵە زبڵانەی کە دایان ناوە تخوا با نەیشکێنین بۆی گەشتیارەکانی چاو لێمە نەکەن بتڵەکە هەڵدەن ئەودیوی سیاجەکەوە کە لە چیای گۆژ ئێستا لێرەشەوە لە لای ئێمەوە دیارە یان پاشماوەکەیان لە عەلاگە گرێن لەسەر جادەکە فڕێن وەڵا فڕێی باشترە چونکە دوایی لەوێ هەم دیس بڵاوە بێتەوە و ناو ناو ئەو ناوە پیسەکە دە لەگەڵ خۆتا هەڵیگرە وەڵایی ئەمەنە ئەرکێکی قورس نییە ئەمە ئەرکی سەر شانی هەر هەموومانە بۆیە من ئەمان ئەم هەموو ناڕەزایی ئەڵێم ی من نییە ی برادەرانی. شارەوانییە، ی ئەو کەسانەی کە لەوێ چاودێرییەکەن، ی ئەو کەسانەیە کە خەمخۆری ئەو چیایەن کە نەمامیان ناشتووە، ئێمە هەمیشە ئەڵێین کە ئێستا پەرژینێکیشیان بۆ کردووە لهبەر خاتری ئەوەیە کەو نەمامانە بە شێوەیەکی باش گەورە بێ، هەر لێرەوە ئەیبینین تەنکی ئاوی تایبەت دانراوە کە بتوانێ ئاوی ئەو نەمامانە بات، دەبا ئێمە هیچ ئەرکێک ناکەینە سەر شانمان پیسی نەکەین، ئەمە وەکو ئێمە وەکو هاوڵاتی ئەمە ئەرکێکە، ئەرکێکی نیشتیمانییە، ئەرکێکی ئەخلاقییە کە بتوانین هەموومان هاوکاری یەکتر بین. بەڵێ جا خۆی سلێمانی بەڕاستی ئەوەی کە ئەڵێن شارێکی غەریبگیرە وایە، واتە غەریبە ڕووی تێبکا هەست بە نامۆبوون و بێگانەبوون ناکا، ئەڵبەت هەموو کوردستانیش لە خوا بەزیا بێ ئەو میواندۆست بوونەی هەر تیا هەیە و سەرکۆ زۆرێک لە وڵاتان کە کاتێک بۆ نمونە جامی جیهانی ئۆلۆمپیک هەم ئەمانەی تیا بەڕێوە برێت بە قەولی تۆ ئەوە نییە کە تەنیا کەسانێک کە بەرکەوتنی ڕاستەوخۆیان لەگەڵ گەشتیارا ئەبێت ڕاهێنانیان پێ بکەن زۆر جار بە خاوەن تەکسیەکان بۆ نمونە شۆفەر تەکسیەکان ڕاهێنانەکان بۆ کەسانی لە هۆتەلەکانە بۆی کە بەرکەوتنیان لەگەڵ گەشتیارە بەرکەوتنێکی ڕووخۆشانە بێت کە گەشتیار پەشیمان نەبێتەوە بڵێ ئەرێ چیم کرد لە خۆم ئەو پارەیە بۆ لێرە خەرجەکەم و هەروەها باسی ناونیشان دانت کرد ئەوەی کە هەر نەبێ نەبێ گەر کەسێک پرسیاری لێ کردی ناونیشانەکە لە کوێیە تۆ بە ڕوویەکی خۆشەوە هاوکاری بکەی بەڵام بەو مەرجەی کە لۆشی لێی بزانی ناونیشانەکە بێ من بۆ خۆم ئەمە نازانم بەسەر تا هاتووە یان نا لەوانەیە پیاوەکان زۆر باشتر بن لە نیشاندانی ناونیشان من وەکو خۆم خوا نەکا کەسێک ناونیشانەکەم لێ پرسێ سەرم لێ شەوێ تر نازانم بە کوێ ئەبێ مەسەن شوێنەکەی پێ بڵێم ئەمە نە بە ئاڵۆزی پێی ئەڵێم پێم وابێ هەر ڕێگەکەی لێ تێکەچێت تۆ چۆنی بۆ ناونیشان بە کەسێک؟ وەڵاهی من زۆر کات زۆر باشم ئەنجا زۆر خۆشیشە یانی من زۆر جار یەک دیاردەی زۆر جوان خۆم تووشی بووم بەڕاستی من هەتا ئێستاش دان بەوەیا ئەنێم کە هەمیشە ئەچم بۆ هەولێر ئەڵێم قەت تەواو شارەزا نابم خاستە خۆم شۆفێری قەت تەواو شارەزا نابم هەندێ ناوچە هەر پرسەکەم یانی جارێکیان بە تەنیا بووم ئیشی یەکێک لە وەزارەتەکانم هەبوو نەمزانی چی بکەم تەکسیارش خۆم شۆفێریمە کرد دەسم وەستام و تەکسیەک وەستا بوو وتم بێ زەحمەت ئەمێ بچم بۆ ئەم وەزارەتە وتی فەرموو دوام وەرە لەگەڵما بە دواماوە ئیتر ئەو سیارەکەی خۆ لە منیش بە دوای ڕۆشتمانە بیرم لەوە کردوتم ئەگەر چەنە بێ ئەرکەکەی خۆی وەکوها نەفرە سەرکەوت بێ پارەکەی بەمێ بەس بەڕاستی شوێنەکە زۆر زۆر یانی پێچاو پێچی تیا بوو لەم ژێر پردە و بچۆرە سەرەو پردە و بەم لایە لابەوە هەتا چوینە بەردەم شوێنەکە ئیتر بێ ئەوەی هیچ دابەزێ هەر لە جامەکەی کرد وتی ئەوێ منیشتم بۆستە دابەزیم بەڕاستی چووم بەرەو ڕووی ومانە وتم زۆر زۆر سپاس مەمنون بەس پێم بڵێ چەنە بوو ئەرکەکەی خۆم وتی بۆچی تۆ بە خەڵکی ئێرەم نازانیت؟ وتم بەرە وەڵا بە خەڵکی رێ دەزانم، وتی دە عەیبە ئەو قسانە ئەکەی، رێک تەنانەت واشی پێ وتم، وتی وەرکی سەرشانمانە تۆ نەزانیوە. لەوە من هەستم زۆر هەستێکی زۆر زۆر خۆشم هەبوو، یانی هەرچەنێکیشی لێ بسەنمایە بە قەر ئەوە خۆش نەبوو کە ئەم شێوەیە قسەی لەگەڵا کردم. ئەوە لەبەرئەوە پرسیاری تۆ نمونەیەم هاتەوە بیر و منیش لەوەوە گەر ئەگەر نەتوانم لەگەڵیشیا بڕۆم ئەتوانم هەر شێوەیەک پێی بڵێم کە بە هەڵەیا نەڕوات، یانی بە شەقامەکەیا پێی بڵێم و بڵێم بەم دەستەیا سەرکەوە هەتا لەوێش هەتا ئەو شوێنەیە گەر لێیاشە پرسیار بکەرەوە بۆی کە ئیتر بە شێوازی کەیان نەڕوا بەڵام ئیتر ئەمەش ناگەینێ کە تۆ جوابی نەیتەوە یاخۆ بڵێی نایزانم یاخۆ بڵێی هەنێک جار بەداخەوە هەنێک شوێن هەیە بەناوبانگە ئەڵێ بە هەڵە ناونیشانەکەت پێ ئەیە. ئەوە زۆر جێگەی داخە بەداخەوە چونکە لەبەرئەوەی کە لەوانەیە گرفتێ بێ بۆ ئەو کەسە دروست بێ. بچینە لای تەوەرەکانی ئەمڕۆمان. بەڵێ بێگومان تا ئێستا ئەمە بۆ دروست بوە سەرکۆ بۆ نمونە هاوڕێیەک پرسیارت لێ بکا بڵێ سەرکۆ بەتەمام بچمە شوێنێک چۆن CV بنوسم؟ بەڵێ زۆر کات زۆر هاوڕێمان هەیە یاخود ئێمە خۆمان هەر لە دەزگای میدیایی کوردسات لەوانەیە زۆر کەس هەبووبێ پرسیار بکا شێوازی داڕشتنەوەی CV یاخود ئەو کەسانەی بە شێوازێکی ئەکادمی ئەیانەوێ بێنە شوێنێک و خۆیان بڕوانامەیەکیان هەیە ئەمە جیاوازە چونکە CV کۆمەڵە تایبەتمەندی خۆی هەیە دوای میوانەکەمان زیاتر بۆمان ڕوونەکاتەوە بەڵام ئەوەی کە گرنگە زۆر جار زۆر کەسەکان پرسیاری ئەوکەن باشە چی و چی تیا بنووسین؟ وایە. ئەمەش کۆمەڵە تایبەتمەندیە. جا هەنێک جار هەیە تۆش ئەکەن بە ئەو کەسەی کە CV یەکە بگەینێت بە دەستی ئەو شوێنە. خۆی ئەمانە ئەبێ بە چ شێوەیەک بێت هەم پڕکردنەوەی CV یەکە هەم گەیاندنی CV یەکە لە چ ڕێکەوە بێت و ئەوەی کە تۆ چۆن باس لە خۆت و تواناکانت لەناو ئەم CV یەیا بکەیت و هەروەها ئەگەر چاوپێکەوتنێکیش ساز کرا بە حوکمی ئەوەی کە ئایا بۆ ئەو شوێنە هەڵبژێردریت یان نا لەو چاوپێکەوتنەیا چۆن مامەڵە بکەیت چۆن دەربکەویت چۆن خۆت باس لە خۆت بکەیت ئەمە بابەتێکە کە زۆرێک لە گەنجان لانێ لە کاتی کار پەیاکردنا. تووشی کێشە بن بەهۆیەوە، هەر بۆ ئەوەی کە بەرچاوڕوونی تەواویان هەبێ ئێمە لەسەر ئەم بابەتە تەوەرێکمان هەیە کە بە میواندارەتی بەڕێز مامۆستا پەیوەند مەحمود پسپۆڕی بواری کارگێڕی کار زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. مامۆستا پەیوەند فەرموو. فەرموو مامۆستا. بەخێر بێیت. بەخێر بێی مامۆستا. بەیانیتان باش. سەرچاوەکان بەیانی باش مامۆستا بەخێر بێی فەرموو. سەرچاو. فەرموو. بەخێر بێیت مامۆستا. زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوون زۆر زۆر بەخێر بێیت. مامۆستا پەیوەند لانەیە ئەمە گەنجان زۆر پرسیاریان لە بەڕێزت کردبێت ئێستا ئەگەر بەرچاوڕوونیەکیان پێ ببەخشی جەنابت بڵێن ئێمە لە سیڤیا ئەوێ چی بنووسین چی نەنووسین و چۆن بینووسین وەڵامی بەڕێزت چیە؟ بەڵێ سەرەتا ڕۆژێکی نوێتان باش. سپاس. ڕۆژێکی نوێ بەڕێزت باش. سپاس بۆ تەوەرەکە تەوەرێکی گرنگە هەرچەنە ئمڕۆ زۆر باوە یانی ئەچی دەتوێ کارێک بدۆزی یەکسەر ئەڵێی سیڤیەکە و سیڤیەکە و جا تەمە هۆی وشەی سیڤی کورتکراوەی curriculum vitae بە ئینگلیزی واتە سیڤی خۆی چییە بەڕاستی یعنی سەرەتا پێش ئەوەی گەنج ئاراستە بکەین کە ئێوە باسی گەنجتان کرد تا ناوی ئیشێ بدۆزێتەوە ئاراستە بکەین بۆی کە سیڤیەک ئێستا بنووسێت من پێم باشە هەندێک سەرەتا هەیە یانی هەندێک پێشینە هەیە پێویستە ئەم کەسە هەیبێ ئینجا بتوانێت سیڤیەکی بەهێز بنووسێت یانی بەڕاستی تۆ کەسێک بێنە یەکسەر هیچ تەجروبەیەکی نەبێت لەو پێشتر ئیشێکی نەبێت ئەزموونی نەبێت سیڤیەکەی کاڵ و کرچ دەرەچێت دوای ئەڵێ سیڤیەکەم بە کەڵک نەهەو یان سیڤیەکەم وا دەرچوو ئەوە خۆ سیڤی چییە یانی کۆکراوەی ئەو background ی تۆیە بەشێکی گەورەی کە تۆ هەڵگری ئەم شتانەی سیڤی کۆکراوەی ئەمە یانی ڕەنگە هەموو کاتێک تۆ نەگەیتە لای جێگەی کارەکەت بەس ڕەنگە لە لە ڕێگەی ئیمڕۆ بە تایبەتی لە ڕێگەی social media وە لە ڕێگەی ئیمێڵێکەوە بتوانی سیڤیەکەو بنێری کە ئەچێتە لای لایەنی بەرپرسی ئەم ئیشە با بڵێین ئەو نایە کەسایەتی تۆ لەبەر دەست تۆی لەبەر دەستا نییە سیڤیەکەتی لەبەر دەستایە ئەم سیڤیە ئەبێ چاو و هەست و مێشکی تۆ بێ لەلای ئەو کەسە کە تۆ سیڤیەکەی چۆتە لێ ئەمە سیڤیەکە بێ ئەمەنە زیندوو بێ خۆی قسە بکا یانی سیڤیەکە خۆی تەعاروف و هینی خۆی بکا کە شەخسەکە لێ خۆی مەوجودە ئەم کەسە کە ئەوێ کارێک بدۆزێتەوە یانی کەواتە سیڤی ئەبێ چاو و دەست و دڵ و مێشکی کەسەکە بێ کە ئەچێتە جێگاکە بۆ ئەوەی ئیشێک بدۆزێتەوە بەڕاستی. جا من ئەمڕۆ لە کۆمەڵێ پرسیاری گەنجەکانمانەوە دەست پێکەم لەسەر بابەتی سیڤی مامۆستا. بەڵێ. جا گەنج پرسیاری زۆرە ئیتر. کۆمەڵێک گەنجەکان پرسیاری ئەوە ئەکەن ئەڵێ سیڤیەکی تەواو باشم دروست کردووە بۆ خۆم ئەڵێ بەداخەوەم لەبەرئەوەی ئێستا دەستی کاری کۆمپانیاکان زیاتر بووە لە حکومی لەبەرئەوەی کەرتی تایبەت زیاتر بەپێی سیڤیەکان تۆ ئەچیتە بەردەمی ئەڵێ هەموو سیڤیەکەی منی بەدڵە بەڵام دواجار ئەڵێ وەڵا تۆ ئینگلیزی نازانیت تۆ توانی خۆی مەرجە یانی باشترە گەر تۆ زمانی دووەم بزانی لەبەر زمانی دایکت بەس تۆ توانی ڕقەتێک بەسەر هەمویا بێنی بەس لەبەروی زمانێک نازانی ترم کەسە تۆ قبوڵت نەبێ. نا تەبعەن بابەتێکمان هەیە کاک سەرکۆ. بەڵێ. ڕاستیەکەی ئەگەر منیش خاوەن کار بم. ئەگەر من خاوەن کار بم یەم بە پێی ئەجێندای کارەکەی خۆم، بە پێی ئامانجی کارەکەی خۆم یەم سیڤیەکان هەڵەبژێرم بەڕاستی ڕەنگە لەویا و زمانی ئینگلیزی پێویست بکات بۆیە بۆیە بەڕاستی. بە پێی پێویست بەڵێ. بەڵێ وایە گەر پێویستی پێی بێ ئەم کەسە شوێنەکەی وایە کە ئەبێ زمان بزانێت تەبعەن ئەبێ تۆ ئەفزەڵەت بەی بە زمانەکە. ئەمە بابەتێکە ئێستا ینە سەروی کە چۆن ئەمانە ڕێکخەین بینوسین بەڕاستی بەس ئەوەی کە گرنگە. گەنج پێش ئەوەی بیر لە سیڤی نووسین بکاتەوە، ئەبێ بیر لەوە بکاتەوە کە کۆمەڵێک ئەزموون کۆکاتەوە بۆی سیڤیەکەی دەوڵەمەند کات. یانی ئەم بابەتێکە کە بەڕاستی ئەوەی کە ئێمە خاتە کێشەوە گەنج ئیمڕۆ کە ئەکەوێتە کێشەی گەورەوە کە ناتوانێت سیڤیەکی باش بنووسێ ئەوەیە کە پێشینەیەکی نییە، ئەزموون کۆناکاتەوە. یانی بەڕاستی گەنجی وا هاتووە وتویەتی ئەمەوێ سیڤیەک بنووسم، وتم okay دەی باش با دانیشین. دانیشین سیڤیەکەمان نووسیوە بەس وتومە بۆ نمونە شتێکمان پێ experience work واتە با بڵێن ئەزموونی لەوە پێشتر ئەزموونە چیە هیچ کۆمپیوتەر چێزانی هیچ skill ەکانی زمان هیچ یعنی شتێکمانی لە عەرەبی بێتە خیبرە و مەهارە لێهاتووی بێ ئەمە کۆکەینەوە ئێمە سەرەتا وردە وردە ئەمانە کۆکەینەوە ئەیخەینە ناو سیڤیەکەوە یانی زۆر زۆر موهیمە ئینسان ئەگەر کتێبێ بخوێنێتەوە لە سیڤیەکە بڵێ من ئەم کتێبانەم خوێنۆتەوە من بۆ خۆم کاکە سەرکۆ گیان لە شوێنێکا کارم کردووە من مقابەلەی خەڵکم کردووە سیڤیم هاتۆتە بەردەست بە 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 سەدان سیڤیم هاتۆتە بەردەست بەڕاستی زۆر موهیمە کەسێک بنو لەناو سیڤیەکە بنووسێ بەڕاستی کە من شارەزام لەم بابەتانەیە ئینجا لەبەر ئەوەیە پێش ئەوەی دەست کەی بە سیڤیەکی تۆکمە بۆ خۆو دروست کەیت بەڕای من پێویستە هەندێک ئەزموون هەیە کۆی کەینەوە. ئیش بکەین ئەگەر بە خۆبەخشیش بێ پێشتر ئینجا چۆن ئەمە بکەین یەکەم بڕۆینە ناو کارێکەوە ئەگەر دەستیشمان نەکەوت بە خۆبەخشی بێت ئەمڕۆ بەس بۆ ئەوەی تەجروبە کۆکەینەوە ئەزموون کۆکەینەوە بە تایبەتی ئەمڕۆ ڕێکخراوەکان زۆرن ڕێکخراوەکانی مجتەمەعی مەدەنی کۆمەڵی کۆمەڵی مەدەنی NGO کان تۆ توانی لێ وەکو ئەزموون دەست پێ بکەی موهیمە زۆر جار با بڵێین قازانجە مەعنەویەکە کە ئەیکەی لەوێ بە ماددە بۆ دەگەڕێتەوە دوایی CV ەکە و دەوڵەمەنەکە یانی ئەو CV ەی دەوڵەمەندتر بێ باشتر وەرەگیرێ لە کارێکە یانی ئا لێرەوە ئەتوانین چی بکەین ئەو قازانجە مەعنەویە یەکسەر تەحویلە بێ بۆ پارە ئۆتۆماتیک. باشە جا مامۆستا پەیوەند ئەم نووسینی توانا و لێهاتوویانە بە چ شێوەیەک بێت؟ ئێستا هەم بەو دیوەیە کە تۆ ڕاستگۆیانە بی کەسی وا هەیە بۆ نمونە چوار خەت تایپ ئەزانێ ئەنووسێ من Word ئەزانم بەڕاستی ئەبێ بە چ شێوەیەک بێت وە هەروەها کەسی واش هەیە زۆر ئەزموونی زۆرە بەڵام چونکە ناتوانێ بە باشی بینووسێ وەکو خۆی نایگەیەنێت. وەڵا سەحەر خان با باسی Word کرد یەعنی ئەز ڕۆژێک یەتە پێشەوە عەیبە بڵێی من ناینوسی بڵێی Word و Excel ئەزانم ئەبێ بیزانیت ئەوە. بەڵێ. من هەر خولێکم کردبێتەوە بەدەر لە مەسەلەی زانکۆ وەکو مامۆستایەک لە دوای خولەکە وتومە تکایە کە لێرە ڕۆشتنە دەرو بڕۆن خۆتان فێری skill ێکی کۆمپیوتەر بکەن لە یەکێک لە پرۆگرامەکانە بە تایبەتی Word و Excel بێ بیزانیت ئەمڕۆ یانی ئیتر وای لێ نابێ بینوسی بێ خۆت بیزانی ئەمە. ئەبێ گەنج مەهارە کۆکاتەوە، لێهاتووی کۆکاتەوە، ڕووبەڕووی ئیشەکان بێتەوە، وەکوو وتم بە بە خۆبەخشی بڕواتە ناو زۆر زۆر ئیشەوە، دەورات ببینێ، هەر دەورەیەک کرایەوە با بڕوا، هەمووی بنووسێ، بڵێ ئەم دەورانەم بینیوە، ئەمانەم کردووە، ئەمانە ئەم زمانە نازانم، ئەم پڕۆگرامانەی کۆمپیوتەر ئەزانم. CV ئەمانە بە قووەتی ئەکات. شتێکمان هەیە زۆر موهیمە، خاوەن کار زۆر جار شەهادەی ناوێت سەینە سەر باسی ئەوە یانی زۆر جار شەهادەی ناوێت خاوەن کار بەڵکو خاوەن کار ئەزموونی ئەوێت ئەم کەسەی کە ئەیهێنێت چەند ئەزموونی هەیە لە ئیشە بە قوت بوونی CV پەیوەندی بەو background ەوە هەیە کە تۆ هەتە وەکو وتم ئەوێ سەیری ئەوە ئەکا بەڕاستی سەیری ئەوە ناکا بۆ نمونە من نەچوومەتە ئیشێک و بەڵام 10 شەهادەم ڕیز کردووە ئەزانی زۆر جار کە کارێک دەرەچێت با بڵێین ڕێکلامێکی بۆ ئەکرێ ئەڵێ ئێمە ئەم نەوعە کارانەمان ئەوێ ئەم نەوعە کەسانەمان ئەوێ بۆ ئەم ئیشانە باشە وەسفی ئیشەکەی کردووە کابرا ئەوە خاوەن کارەکە یا کۆمپانیاکە یەی تۆ چیەکەی ئەڵێ ئەمانەوێ بۆ ئەم ئیشە ئەم کەسەمان ئەوێت دڵنیا دەکەم ئەگەر شەهادەی ماستەر و دکتۆرات هەبێت لە ڕەنگە بینوسی وەرنەگیرێ زانی بۆچی لەبری ئیشەکەی ئەو کە هەیەتی پێویستی بە شەهادەیەکی بەسیت هەیە و هیچی تر مەعهەدێک هەیە یاخود پێویستی بە بەکالوریۆسێک هەیە و هیچ پێویست ناکا ماستەر و دکتۆرا کە بنوسی لە CV یەکەیا لەو حاڵەتەیا لەبەر چی لەبەرئەوەی ئەو خاوەن کارە ئەگەر شەهادەیەکی ماستەر بێنێ گەر دکتۆرا بێ پارەیەکی باشی باتێ بەڵام ئەو قیاسە پارەی کە دایناوە ئەو بۆ شەهادەیەکی داناوە کە بایی ئەو پارەیە بێ یانی ئەو پێویستی بە کەسێکی ئاوایە نەک بە کەسێک کە شەهادەیەکی گەورەتری بێ چونکە بەو پارانە ڕازی نابێ ئەو کەسە. جا من لە دنیای ئیش ئەم تەجروبانە دەرەکەوێ ئەڵێ من بەو پارانە نایکەم ئەوانە شایەنی من نییە من لەوە شەهادەکەم بەرزترە جا ئەمە بابەتێکە تۆ ئەبێ بێی چی بکەی بەپێی ئەو ئیشەی داوا ئەکرێ زۆر جار CV یەکە و ڕێگەخەیت یانی ناکە یەک CV کۆنکرێتی دابنێی بڵێ ئیتر ئەمە بۆ هەموو ئیشەکە بێت وە زۆر جار هەیە پێویستە تۆ چی بکەی ئیشەکە پێویستی بە skill ی زمان هەیە واتە بە لێهاتووی لە بواری زمانە ئێ ئەبێ ئەوە پێش خەی تۆ ئەوە bold دەکەیتەوە ئەوە زەق ئەکەیتەوە لە ناو CV یەکەتە. بەڵێ. پێویستی بە خیبرەیەک هەیە کە پێشتر هەوبووێ ئەزموونێک هەیە ئەو ئەزموونە و چی لێکەی ئەوە بە درێژتر لە سەری ئیشەکەیت بە زیاتر detail ی ئەیتێ زیاتر درێژەی پێ ئەی لە ناو CV یەکە bold ی ئەکەی زەقی ئەکەیت بۆ ئەوەی خاوەنکار یەکسەر چاوی بچێتە سەر ئەوەی کە تۆ ئیشی بە تۆ لەو بارەیە فەقەت با بڵێین ئەو بابەتێکە کە بەڕاستی تۆزێ ئەم خاڵانە ئەبێ لەسەری بوەستین لە ناو CV ستانداردە ئەبێ بە یەک شێواز بێ یاخو گۆڕانکاری هەیە لە CV؟ خۆ هەندێ خاڵی سەرەتا خاڵی بناغەی هەبێ بەڵێ وەکو چی وەکو بۆ نمونە شتە personality یەکان ئەوانەی شەخسین کەسین ئەبێ هەر بینوسی ناوی سیانە زۆر دەڵێ ناوی چواریش بۆ نمونە باشە مەسەلەی ڕەگەزە مامۆستا لەوانەیە هەندێک کەسمان ئێستا بینەرمان بێت هەندێ شتی ئەساسی بێ تیای بێ. بەڵێ بینەرمان بێت لەوانەشە زانکۆشی تەواو کردبێ بەڵام نە شارەزا بێ لە داڕشتنەوەیەکی CV یا. من بۆردێکمان ئامادە کردبوو من حەز ئەگەر ڵێی من بۆردەکە هێنم خۆم هەڵەسم بەس چەند خاڵێکی point ی سەرەکیمان پێ بڵێ کە لە CV یا هەبێت بۆی ئەو کەسە بەم شێوازە دایڕێژێتەوە ئیتر دوای ئەوە CV یەکان ئەگۆڕێ بۆ نمونە من ئەچمە شوێنێک کارەکەم پێویستی بە زمانی دووەم و سێیەمیش هەیە. بۆ نمونە ئەچمە شوێنێک کارەکەم کە پێویستی بە چەند بڕوانامەیەکی کە هەیە بکرێ. ئەم بۆر دایەنین بەس ئیمڕۆ لەناو گووگڵا ئێمە فۆڕممان هەیە ئامادەکراوە. با خەڵک ئەوە بزانێ لەناو social media کان و زائیدەن لەناو سایتە باشەکانە گوگڵ خۆی هینێکی هەیە کە ئەتوانی بڕۆی لەوێوە تۆ CV خۆ یەکسەر بنووسی خۆی ئامادەی کردووە بۆت وەک وتم هەندێک خەتی هەیە سەرەکیە بەڕاستی کە تۆ ئەڵێی ئەزموون یان work experience ی تۆ چییە لەوانەیە experience تەنها چی بێ تەنها یەک خاڵ کە نووسی لێهاتووی تۆ خۆ ئیشەکانی پێشوەختە کە کردووتە ئەزموونەکە و بەس هەیە ئەزموونی زۆرە ئیتر هەیە کەمە بەس ئەمانە خاڵی سەرەکین ئەبێ کە بنووسرێ. هەنێک کەسیش مامۆستا پەیوەند ئەمەنە لێزانانە و جوان ئەتوانێ هەر ئەو ئەزموونە کەمە بە شێوەیەکی جوان دایبڕێژێت و لەسەری مانۆڤر با کە سەرنجی خاوەنکارەکە ڕاکێشێ ئەوەی کە ئەم توانایەکی تیا هەیە. ڕاستە ئەوە بەڕاستی وەکو ئەمە باسم کرد کەوتۆتۆ سەر ئەو لێهاتووی کە ئەو کەسە هەیەتی لە بوارەکانە لە بواری ئیشکردنە ڕاستە ڕەنگە دەوڵەمەند نەبێ سیڤەکەی بەس سیڤەکەی ئەتیادی هەندێ هەندێ شت هەیە پەیوەندی بە چاوەوە هەیە. بەڵێ. وەکو مەسایلی دیزاین و وەکو مەسایلی ئەو شتانە. کاتە گرنگە دیزاین و گرافیک و ئەمانە. با گرنگە سەرنجڕاکێشانی بەرامبەر بۆ ئەو شتانە. چونکە تەعامول کردن دواجار ڕاستە detail و ناوەڕۆکە بەڵام مامەڵە کردنیشە لەگەڵ چاوە. CV وامان بینیوە ڕەسمی پێوە نیە نایزانی ئەمە چیە خود موهیم شت ئەوەیە CV ئەبێ کە ڕەسمی لەگەڵا بێ بەڕاست. زۆر باشە مامۆستا ئەرکێ کێشیە ڕاستی بەس ڕێمان سەحەر تۆش هەستە لەگەڵمان ئەمەش بابا ئەگەر تۆش هەر لەسەر وای بڵێ. ئەگەر تۆش هەر هینێکت هەبووت ئەتوانی بیکەی. باشە. ئەمە لاپەڕەی یەکەمی سیڤیەکەمانە باشە لێرەیا ئێمە گەر بە کوردی بنووسین لێرە وێنەیەکی خۆمان هەیە. باشە. لێرەیا یەکەم شت چییە مامۆستا؟ لێرەیا نووسین CV. سەیری کە زۆر CV هەیە با بڵێین ئەم یەکەم و دووەم پاش و پێش ئەکرێت کێشەمان نییە ئەبێتەوە. بەڵام یەکەم شت باشترین شت ئەوەیە تۆ یەکەم هەنگاو کە دەست پێکەی پێوتێ چی پێوتێ زانیاری کەسی باش نییە لێرە زانیاریە کەسیەکان ئەنووسین. هەر حەزەکەی با ناوی یا من یان سەرکۆ دانێکمان با بنووسرێ بۆی کە شتەکە واقعتر بێت تۆ ناوی خۆت بنووسە هەر سەرکۆ بیسڕە ئەوە. عارف. هەموومان هەیە. بەڵێ باشە بەس ئەبێ بنووسی زانیاری کەسی. یانی ئەبێ لە پێش ناوەکەمانەوە؟ بەڵێ کە ببورە مادام وایە با شتەکە زیاتر زۆر باشە بۆ بۆی لای خۆمان لای خەڵک ئەگەر نازانم بوعدی کامێرەکەمان چۆنە ئەگەر بێتە ئەم لاوە کێشە نییە هاوکاران ئەبێ من ئاوا بنووسم لێرە نووسین زانیاری کەسی. زانیارە کەسیەکان بریتیە لە چەند بڕگە یەکەم، ناوی سیانی یا ناوی چواری زۆر جار ڵێ ناوی چواری مانەوێ ناوی سیانی جا ناوی سیانی کاک سەرکۆ خۆ دەتوانی کاک سەرکۆ ناوەکەو پڕ کەمە باشە. دووهەم ئەڵێ مەسەلەی تەمەن سێهەم ئا ئەمە ڕەگەز. گرنگە بۆ خاتوونەکانیش ڕەگەز. بینووسن بەڵێ یان نا؟ بەڵێ بێ بینووسی. سەرکۆ بەڵێ بەڵێ تۆ دەروونی گەورەیە. ها مامۆستا. لە سیڤیە شتێ لە سیڤیە شتێکمان نیە بڵێ ما شارینەوە بەڵێ شاردنەوەمان نیە ئیتر ئەبێ بینووسی تەمەن. background ی تۆیە. بەڵێ تەمەن مەسەلەی ڕەگەزە ئیتر یانی یەیتە خوارەوە بە هەنێک کەس هەنێک جار باری خێزانیشی تیا هەیە سیڤیەکە. بەڵێ وایە ئەتوانی بەڵێ بەڵێ باری خێزانی ئەوە ئیتر ئەوەی کە پێویستە لەگەڵ پێنجەمە تۆ بڕوانامە بڕوانامەم هەندێک قسەم هەیە لەسەری بەڕێزان چونکە بەپێی ئەو ئەو ئیشەی کە ئەڵێین ئێمە زۆر جار بڕوانامەکە کێشە نییە بۆ تۆ یعنی بەپێی تەجروبەکە بەپێی ئەزمموی تۆ ئەو کەسە و خاوەن کارە ئەوێت تۆ بێنێ ئیشی لەبەر دەستایەوی ئیشەکە تۆ ئیشەکەی بۆ بکەیت زۆر جار هەیە بڕوانامەشی هەیە ناتوانێت ئیشە بکە لەبری تەجروبەی نیە ئەزمموی نیە پێشتر لەبەر ئەزمون زۆر مهمە بەڵام پێی ئەڵێ ئەڵێ ئێمە چ کەسێکمانێ بڕوانامەیەکی هەبێ بۆ نمونە بڕوانامەی بەکالورسی هەبێ لەم لەم بابەتەیە لەم بوارەیە. باشە مامۆستا لەگەڵ ئەو تەنها لە چوارچێوەیەکە ئەمە لە قەوسێکە تەنها بەکالورسەکەی بەسە ئەو زیاتر ئیسفادە لە ئەزمونی تۆ ئەکات. باشە لەگەڵ ئەم بڕوانامەیە هەندێ جار بڕوانامەیەکت هەیە دیاری کراوە باسی ئەزمونێکە بۆ نمونە وەک وەی خۆشت پێشتر ئاماژەو پێ من لەگەڵ ڕێکخراوی CDO یا کارێکی مرۆییم کردووە و بە بێ بەرامبەر بەڵام ئەوان ڕێزلێنانێکیان بۆ من کردووە یان سوپاس نامەیەکیان بۆ من ناردووە باشە. ئەمانە پێویست ئەکا بیخەمە پشتی سیڤیەکەم بۆی کە مەش بێتە پاڵپشتێ بۆ من؟ بەڵێ هەر تەبعەن بە چی ئێمە ئەیسەلمێنین کە ئێمە ئەزموونمان هەیە لەو بوارەیە؟ ئەزموونەکە ئەبێ ڕاسانی کەی بە چی پشتڕاستی ئەکەیتەوە بەو سوپاسنامەیە یاخود ئەگەر بڕوانامەیەکە وەرگرتبێ لەسەری. زۆر جار حەزەکەم ئەمەش بە گەنجەکان بڵێم هیوادارم لە سیڤیەکانیانا زانیاری ڕاست و دروست بن بەدەستەوە لەبەر ئەوەی زۆر جار خاوەن کار کە ئەڵێ من لە کۆمپانیایەکی تر کارم کردووە پێنج ساڵ کارم کردووە بۆ نمونە ئەم پێنج ساڵە لە لای ئێمە بۆ نمونە یاخود بۆ یەین لای خاوەن کار بەڕاستی شتە ئەزموونە ئەڵێین پێنج ساڵ گرنگە هەر لە دوای ئەو کە ئەچێتە دەرەوە ڕاستەوخۆ تەلەفون ئەکرێ بۆ کوێ بۆ کۆمپانیا بزانین وایە فڵان کەس لای تۆ پێنج ساڵ ئیشی کردووە. ئەوە زۆر زۆر جار ئەمە خاوەن کارەکان ئەمە ئەکەن حەزەکەم گەنجەکان ئاگایان لەمە بێت یانی پەیوەندیەکەن و بەلایەنی پێشووتریان و کە کاریان تیا کردووە شوێنێک کە کاری تیا کردووە هەنێک جار ئەو کەسە لەو شوێنە وازی هێناوە یان دوور خراوەتەوە ئەبینی خاوەن کارەکە بۆ تاقیکردنەوەی ئەم کەسە و ئەوەی کە تا چەند دەکرێ متمانەی پێ بکا هەنێ پرسیاری لێکە بۆ وازە هێنا ئینجا بۆ نمونە ئەڵێ ئەزانی فڵان کێشەشیان هەبوو واتا ئەیەوێ بزانە ئەم تا چەند بەڕاستی بۆ شوێنە پێشووەکەی کەسێکی سیقە پێکراو بوو کە ئەمە توانای هەر ئەو متمانەی لەسەر دروست کا یانە وڵام ئەبێت چۆن بێ بۆ ئەم حاڵەتانە؟ وە ڕاست و دروستی بۆچی وازێنا واز بیڵە باشە یانی زۆر جار لەوانەیە موچەکەی بوبێتەوە بچێتی ئەو موچەیە کەمە بۆ من نەشیاوە لە وڵاتانی دنیا خاتوو سەحەر کە ئیشێک با بڵێین ڕیکلامی بۆ ئەکرێت ئەڵێ پێش تەڵێ ئەڵێ ئێمە خەڵکێکمان ئەوێ بەم بەم سیڤیە و بەم مواسەفاتە بە موچەی ئەوەنە وە یاخود پێی ئەڵێ لە مقابەلەکە پێڵێ ئەتەوێ موچەکەو چەند بێت ئەمە پرسیارێکە موەجیهە دایمە ئاراستە ئەکرێ بۆ ئەو گەنجانە ئەڵێ ئەتەوێ ئەتەوێ موچەکەو چەند بێ. بەڕاست ئەبێ چی جواب بەنەوە؟ لەویایە تۆ وەکو وا کەس داوای کەم ناکا. ئەخ ئەخ زۆریش بێت کەسەکە ئەترسێ ئەمە بە هیچ ڕازی نابێ. ئەو بابەتێکە بەڕاستی کەوتۆتەوە سەر ژیانی ئەو کەسە ئایا ئەو کەسە بە چەند ئەژی ئەتوانی بە چەند بچێ بەڕێوە بە مانگێک ئەگەر ئیش لەویا بکات وە کەوتۆتەوە سەر خۆی بە بە چەند دەزەیا بۆی ڕەنگە ئەو کەسە ئیختیاری A و B و C لەبەر دەستا بێ هەرچەند ئەمە ئێمە CV ئەنووسین یانی ئیختیاری A لەگەڵ B لەگەڵ C ئەمە سێ ئیختیارە A بانگی کردووە. موچەیەکی یاوەتێ B بانگی کردوە C چی لەبەر دەستایە ئەو کامەیان باشە ئەوە هەڵەبژێرێ ئەو کەسە هەموو کەسێک حەقی خۆیەتی تموحی هەبێ بۆ ژیانی خۆی بەڵام هەمیشە لە range ێکا داوای موچەیە بکرێ کە بەقەدەر ئیشەکە بێت چونکە خاوەن کاریش بەڕاستی ئەویش ئەزانێ چۆن ئەو سەروەتەی پێکەوە ناوە بە ئاسانی ناچێ پارە فڕێ با بەڕاستی. زۆر جاریش حەزەکا کەسێکی خاوەن ئەزموون بە بڕێکی کەمتری پارە وەربگرێ ئەوەش ئەوە ئەوە بەڕاستی تەبیعەتی زۆر بەی سەرمایەدارە ئەوە قسەی تیا نیە گەر قسەکەم بە شێوەیەک ئاراستە نەبێ بۆ ئەوان. بەڵێ هەر وایە ئەیانەوێ بە کەمترین پارە زۆرترین ئیشی بۆ بکەیت. باشە هاتینە سەر بڕوانامە، بڕوانامەکە نووسرا، دوای بڕوانامەکە چی ئەنووسرێت؟ ئەم زانیاری کەسیانە ئیتر هەر چەنێک زانیاری کەسیت هەیە بۆ نموونە باری خێزانیەکەی single ە یان single نیە ئەبێ ئەوانە هەمووی بنووسێت. لێرە دوای ئەمە چییە وردە وردە ئەو مەهاراتانەی کە تۆ واتە skill ەکان. باشە. یەکەم سپی زمان موهیمە بینوسی ئەگەر بەڵێ. بە تایبەتی ئەو جێگەی کە موەجەه بێ بۆی کە زمان ئەبێ ئەبێ کەسەکە توانایەکی زمانەوانی هەبێ باشترین شت ئەوەیە ئەم زمانە کە لێرە نووسێت table ێکی بۆ دروست کەی بۆ ئەو شتانە بۆ مەهارەکان یانی ئەوانەی لێهاتوویەکان دایمە کە لێرە ئیتر زانیاری کەسی تەواو بووینە سەر چی لێهاتوویەکان ئەوەی مەر بە کوردی نووسین ئەینا خۆی با بڵێین بە ئینگلیزی skill ەکانە ئەوەی کە تۆ هەتە لێرە ئینە سەر بەڵێ ئینە سەر زمان باشە لێهاتووی زمان ئەگەر بەم شکڵە دایبنین ئەلێرەیا table ێکی بۆ بکەینەوە خراپ نییە جۆری زمانەکان چەند زمان ئەزانی با بڵێین سێ هینی ئەیتێ سێ category ئەیتێ یەکێکیان لە زمانە بۆ نمونە ئەڵی زمانی ئینگلیزی بە هەر بە هێمایەک لێرە بینوسم بەس باشترە بنووسێ ئینگلیزی بۆ نمونە تەبعەن لە پێش هەموو شتێ زمانی دایکە نووسرێ، زمانی کوردی، عەرەبی، ئینگلیزی ئاوا بێیتە خوارەوە باشترە، فەڕزە من بۆیە لێرە ئینگلیزیەکەم دانا، ئەمەوێ تەنها ئەم. category ەکان ئەمەیە، باشمان هەیە، مامناوەندمان هەیە، زۆر باشمان هەیە و خراپیشمان هەیە، چوار category مان هەبێ، یاخود بۆ نموونە زمانی ئینگلیزیەکەی باش نییە، لێیان نووسێ باش نییە، ئەمە ئەنووسرێ باشە، لێرە باش، لێرە مامناوەند با بڵێین. لێرە زۆر باش لێرە خراپ یان باش نییە ئەتوانی لە هەر کامێکیانە بێت تۆ لێرە چیەکەی یەک tick ێک لێرە لێ ئەی بۆ نمونە لە بەرامبەر زمانەکەیە کە زمانەکە و باشە یان تۆزێ من بەبەستم دیزاین و ڕازاندنەوەی ئاستەکەی خۆت لەویا دەرس لەویا بەڵێ بەڵێ دوای ئەوە کۆمپیوتەر یەت ئەما گەر یەکەم وای دابنێین زمان یەکەم بێ دووهەم هەر جەدوەلێکی بەڵێ عەینەن شت بە table هەمووی بکەی هەمووی چەند پڕۆگرامی کۆمپیوتەر ئەزانی عەینەن شت باش خراپ یان نایزانم یان مامناوەند. جا ئا ئەم وشەیە بۆ نمونە هەنێک جار هونەری وشە بەکارهێنانش دەورە بینە لە جیاتی باش نیە بنوسە تا ڕادەیەک. ئاخر سەیری کە تا ڕادەیەک یانی تۆ ئەزانیت بەڵام کەم. ئەی گەر هەر نەیزانی ئێستا ئێستا ئیختیساسی من با بڵێین بەڵێ ئیختیساسی من باش نییەکەی بۆ خۆم ئیختیساسی من کارگێڕی کارە بەڵام هەر لە پێش ئەوەی کە من بڕۆمە ناو دنیای کارگێڕی و بەڕێوەبردنەوە مەهارەتی کۆمپیوتەرم هەر باش بووە وەکو programming وەکو بەکارهێنانی پرۆگرامەکان بەڵام ڕەنگە لە networking ا باش نەبم فەڕزن ئەکرێ ناکرێ من بڵێم networking م بەهێزە. نابم تا ڕادەیەکی نەشی نووسی وایە مامۆستا؟ ئەشکرێ نەینووسیت. ئا ئەوە سەرێشە بۆ خۆت. بەکارهێنانی وشەی سەرێشە بۆ خۆت کەم ئەکەیت. نەرێنی. وایە. چونکە دوای ئەکەویتە بەردەم و بەرپرسیارێتی. بەڵێ بەڵام ئەگەر داواکاری هەبێ بۆ ئیشەکە بڵێ networking مەرج بێت. ئەمانەی تیابێت چونکە زۆر جار داواکاری بۆ ئیش ئەڵێ ئەڵێ تکایە ئاماژەمان بەمانە بۆ بە. networking فەرەزن با وای دابنێم من لە کۆمپیوتەرە بە networking ئەوە پرۆگرامەکان دووسێ پرۆگرامی خۆی داناوە تۆ لەوێ بێ جوابی بیتەوە بڵێی باش نییە. وایە وایە لەو کاتەیا. okay. مامۆستا دوای ئەمانە ئنجا ئەکەوێتە سەر ئەوەی کە. ئەچینە سەر چی شتێکی ترمان پێ work experience واتە ئەزموونی لەوە پێشووتر یاخود ئەو ئیشانەی کە تۆ کردووتە کە بەلای منەوە بەڕاستی زۆر زۆر گرنگە بەلای هەموو خاوەن کارێکیشەوە ئەمە گرنگە یەی عەینەن شت. زۆر جار ئەوە table ی بۆ ناکەیت چونکە زۆر ئیشێ detail یە ئەبێ تۆ ناوەڕۆک بی بەدەستەوە کە تۆ چیو کردووە هەرچیو کردووە بێ بینوسیت هەرچی شتێکە کردووە یعنی حتا وتم ئەگەر ئەگەر دوو کتێب خوێن بێتەوە بڵێ دوو کتێبم لەسەر مۆزوع خوێندەوە ڕەنگە مۆزوعەکان ئەو بابەتانی کە تۆ دراستێک کردووە بە کتێبەکان بۆ منێکی خاوەنکار بۆ تۆیەکی خاوەنکار تەواو بێت دڵمان بیگرێ بڵێین ئێمە ئەمەمانەوێت. ڕاستە. یا هەست بکەین ئەمە کەسێکە بەدواداچوون نەکا بۆ زانیاری. زۆر زۆر گرنگە با ئەمە دووبارە کەینەوە ئەزموونی لەوە پێشتر. چیت کردووە؟ چیت کردووە؟ بەڵێ چونکە کە تۆ زانی و چیو کردووە خاوەنکار زانی تۆ کێیت ئەویش ئەوەیەوێت. ڕاستە. زۆر زۆر موهیمە خاوەنکار پێش ئەوەی تۆ بێیتە ناو ئیشەکەیەوە لانی کەم 50% تێگەیشتبێت لە تۆ. ئنجا ئەم CV یە بە قۆ دەکەی بە چی؟ attach ی ئەکەی پێوەی پێوەی هاوپێچ ئەکەیت هەرچی شەهاداتێکت هەیە لەسەر و ئیشانەی کردوت هەرچی ئیشێک لەو پێشتر کردوتە سوپاسنامەیەکە گەر وەرگرتبێت هەمووی پێ ڤیدیۆ ئەگەر هەبێ فایلی ڤیدیۆیی بە شێوەی ئۆنلاین یا بە بە هەر شێوەیەک بێ. زۆر کات بە لینکەکە دایەنێن و بۆی بچیتە سەر. بەڵێ بالضبط ئەگەر بتوانیتەوە بکەی لینکەکەی دابنی بۆ یانی ڕەسم. لە ناو کارەکانتا کە تۆ چیو کردوە زۆر گرنگە ئەگەر بێتو ئێمە بەم شکڵە CV یەکەمان دەوڵەمەند کەین. وایە. دوای ئەمە بەشێکی تر هەیە باسی لێهاتوویی کەسی دەکەی بۆ نمونە ئەوەی کە ئێستا زۆر باوە ئەتوانم لەگەڵ گروپا ئیش بکەم ئەمانە ئەمە بە چ شێوەیەک بنوسرێت؟ ئەمە skill ەکانە لە ناو لێهاتوویەکەیا توانی بینوسی وتمان یەکەم زمان دووەم کۆمپیوتەر هەرچیەک ئەزانی. هەر چ شتێک. تۆ لێهاتووی لە چیا هەیە؟ هەیە acting ی باشە زانی وەکو چی؟ وەکو body language زمانی جەستەی بە قوەتە و لە بری ئیشی کردووە لە تیما ئیشی کردووە لەگەڵ خەڵکی ترا کاری کردووە ئەمە گرنگە زۆر زۆر ئێمە بتوانین بە ڕاستی هەمووی ئاماژەی پێ بی ئیتر لێهاتوویەکان زۆرن بە ڕاستی لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێت و لە ئیختیساسێک و لە پسپۆڕێکەوە بۆ پسپۆڕێکی تر ئەگۆڕێت هەیە پسپۆڕەکەی تەندروستیە بواری سەحی و تەندروستی و سەلامەی ئەوە لەوانەیە لە منا نەبێت یانی ناتوانم من ئەوە بنووسم. توانای دەربڕین هەموو ئەمانە کاتە ئەو بابەتە بەڕاستی پێویستە کاری لەسەر بکەین. دەستەکانت خۆش بێ مامۆستا سپاس ئەگەر ئەمانە بەیتەوە دەست من فەرموو بچیتەوە شوێنی خۆت ئەگەر ئێمەش من مەبەستم بوو کامەمان بۆ بکەین ئێمە سپاس دەکەین بۆ لەبەروی ئەمەی تر خەڵکەکە یانی هەر کەسێک بیەوێت هەر خوێندکارێکی خۆشەویست یاخۆ هەر کەسێک بیەوێت لە دام و دەزگایە کەرتێکی تایبەت دەتوانێت بەم شێوەی کە مامۆستا ئاماژەی پێ بەم شێوەیە CV یەکەی خۆی داڕێژێتەوە و بەم شێوەی جەدۆلانەش ئەتوانێت لەو بوارانەی کە ئەزموونی هەیە و ئاستەکەی لە چ ئاستێکایە ئەتوانێت بە باشی جێبەجێی بکا. وەکو دوایین پرسیاری خۆم مامۆستا تا چەند گرنگە کە تۆ CV یەک تەقدیمی شوێنێک ئەکەی کاتی جوابانەوە هەبێت؟ یانی زەلام هەبوو پرسیاری لە من کردووە ئەڵێ CV یەکم ماوە بە شوێنێک هەتا ئێستاوە ساڵێک یاخود شەش مانگە ڕۆشتووە جوابێکم پێ ناڵێن بڵێن ئا یا نە. ئەمە چەند گرنگە بۆ شوێن. جا ئەوە زۆر ناخۆشە تەبعەن. ئەوە لە ڕاستیا شتێک ترە لە CV یا بێ باسی کەین بەس پەیوەندی بە پێشکەشکاری CV یەکەوە نییە. بەڵێ. بە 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 کوردیتر بڵێین پەیوەندی بە خاوەن CV یەکەوە نییە. ئەو جێگەی ئەو لایەنەی کە تۆ CV یەکەی بۆ نێری CV یە بێ دەرەجەی لەسەر بێت. کاک سەرکۆ بێ CV دەرەجە وەکو چۆن پرسیاری امتحان دەرەجەی لەسەرە CV یە بێ دەرەجەی لەسەر بێت. یانی خەلەلێکی بەڕاستی خاوەن کارەکان و شوێنی کارکردنەکانیش هەیە خەلەکەیەوە یانی کام CV یە درایەوە بە خەڵکەکە بڵێ تۆ 78 هێنا بەڕاستی ئێمە کەسێکمان وەرگرتووە 87 هێناوە CV یەکەی ئەبێ دەرەجەی لەسەر بێ ئەبێ ئەو ئەو لێهاتوێنە هەمووی هەمووی دەرەجەی لەسەر بێ 100 دەرەجەکان تەوزیعەکەی بەسەر کۆی CV یەکەیە. یانی وەکو ئیمتیحانێکیش وایە. ئەی چۆن؟ ئیتر تۆ بە پێوە. بەس بینیومانە شتیوە؟ نەخێر. ئاخر CV یەکەی کاک سەرکۆ لەهی من بەهێزترە بە چیا بزانین بەهێزترە لەبەروی پلەی باشتری هێناوە ئەو ئەوەتا CV یەکەی ئەو 85 ی هێناوە ئەوەی من هەشتای هێناوە کەواتە بێ ئەو وەرگیرێت بەڵام زۆر جار CV یەکار نابینیتەوە ئەوە هیچ ئەوە لەگەڵ ئەوی کە وەرنەگیراوی مەفروزە تەلەفونێک بکرێ یانی جوابێک لێ بگێڕدرێتەوە بڵێی. ئێمە تۆمان وەرنەگرتووە لەبەرئەوەی خەڵکی تر لە پێشتر هەبووە و ئەو پلەی باشتر بوو لە سیڤیەکەیا ئەمە هەبێ زۆر زۆر باشترە لەبەرچی لەبەری ئەو کەسەی کە سیڤیەکی پێشکەشی لایەنی پەیوەندیدار کردووە هەر هەر جێگەیەک هەر کەرتێکە جا کەرتی تایبەت بێ یا کەرتی گشتی هەرچەند لە کەرتی گشتیە زۆر حساب بۆ سیڤی ناکەن لای ئێمە کە زۆر خراپە ئەبێ بڵێ بۆ لەبریم کەسە چاوەڕوانە. ڕەنگە کاری تر چانسی تری هەبێ ها وتم ئیشی A و B و C لەبەر دەستایە وەکو هیوادارم وای لێبێ لە کۆمەڵگای ئێمە ئەمڕۆ بازاری کوردی ئەمەنە ئیش وا زیاد ببێ کە من سێ ئیختیار چوار ئیختیاری ئیشم لەبەر دەستا بێ نەزانم بچم بۆ کامیان باشترینیان هەڵبژێرم ڕەنگە من چاوەڕوانی ئەوە بکەم ئێستا ئەم سیڤی من وەربگیرێت لە کاتێکا کە وەرناگیرێ و جوابیش لە من ناگێڕدرێتەوە ئیشی B و C شم لە دەست بچێت بۆیە خاوەن کارەکان زۆر باشترە کەرتەکان بە تایبەتی کەرتی تایبەت ئەگە لە کاتی خۆیان جواب لەو کەسە بگێڕنەوە بە بوون بێ یا بە نەبوون. وەکو دوا پرسیاری منیش لە بەڕێزت، زۆرجار لە دوای ئەوەی کە سیویەکە پەسەند کرا چاوپێکەوتنێکیش ساز ئەکرێ، لەم چاوپێکەوتنە هەندێک پرسیار ئەکرێ، بۆ نمونە یەکێک لەو پرسیارانە ئێستا زۆر زۆر باوە، پرسیار لەسەر پەیوەندی کۆمەڵایەتی ئەو کەسە ئەکەن، ئەڵێن بۆ نمونە هاوڕێت زۆرە، زۆر تێکەڵ بە خەڵک ئەبی، یان social media زۆر بەکارئەهێنی، وڵام بۆ ئەمە چی بێت؟ سەیری کە خاتوون جا کە هاتینە ناو interview ەوە بەڕاستی interview مقابەلە interview ئیمتیحانێکی ترە دوو جۆر interview مان هەیە بە گشتی دوو جۆرە یەکێکیان شەفەویەن ئیمتیحانەکری شەفەویەن ئیمتیحانەکری یاخود بۆ لەسەر کاغەز هەندێک لە بوارەکانی هەندەسەوەمانە زیاتر لەسەر کاغەز ئیمتیحانەکری بزانی تۆ تا چەند یەکێکیان عەمەلیە جۆرێکی تریان عەمەلیە کە تۆ بەنە ناو کارگەیەکەوە وەکو بەشی چاکردنەوە صیانەی شتێک بزان تۆ لە چی ئەزانی ئەمەش جۆرێکە لە interview کە بەڕاستی لە دنیای دەرەوە ئەم جۆرە مقابەلە عەمەلیە کرداریە زۆر زۆرە ئەوە زۆرە بۆ ئەو ئەوەی ئەوێت دەستێکی کاری ئەوێ کە ئیشەکەی بۆ بکا لێرەیە ئەمەیان بابەتێکی ترە کە خەڵکێک بچێتە ناو مقابەلەوە ئینجا چی بکا چی بڵێ ئەتەکێتی ناو چونە مقابەلەمان چۆن بێ بە کورتی پێمان ئەڵێی؟ ئەگەر کات هەبێ قەیچێکە. عەزێت کێشی بە دەیقەیەک ئەگەر پێمان. چونکە بەڕاستی بۆ خۆی بابەتێکی زۆر زۆر گرنگە لەناو زانستی HR Human Resource یەک بەشی کامل مان هەیە بەس باسی ئەوە کە چۆن ئیختیبار ئەکەیت چۆن هەڵسەنگاندنی بۆ ئەکەی و ئەو ئیمتیحانی کە باسی من ناوم نا ئیمتیحان چیەکەی یەکێک لەوانە بەڕاستی هەر لە دەرگای دەرەوە کەیەت تۆ بە کامێرە و داناوە کە هەیە ئەو کەس و شەخسە چۆن یەتە ژوورەوە هەندێ حەرەکات هەیە نابێ بیکا هەندێ بابەت هەیە نابێ ئەستەن شێوازی جلوبەرگی ڕێوڕۆشتنەکەی چۆنە ئەزانین چۆنە خاتوون نابێت تەس تۆ مقابلەیەک تێ بەڕاستی بە شەحاتەیەک و سێ چارەکێکەوە بچی بۆ مقابل ئەوە ناکرێ ئەمە بەڕاستی بە تایبەتی ئەگەر بابەتەکە بابەتێکی ئەکادیمی بێ تەوزیفی بێ لەناو مەکتەبەیەکا تۆ دانیشی بۆ ئیشی ئیداری ئەمە کاتە جلوبەرگێکی ڕەسمی. ڕەسمی بی formal باشترە جلوبەرگەکەو. بەڵێ. باش ئەتەکێتی جوابانەوەی تۆ بە پێو پرسیارانە جوابەی تۆ کە لێ دەکرێ بۆ نابێ زیاتر چونکە کورد شتێکی جوانی ئەڵێ کە زیاترمان و زۆرمان وت خراپیش ئەڵێین ئەمە ئەمە لەوانەیە زۆر جار بە ئەنقەست کورسیکی دەوارە بۆ دانێ کورسیەک کە ئەسوڕێتەوە نابێ یاری بکەی لەسەری لەگەڵ ئەمە زمانی جەستە. Body language زۆر موهیمە کاتێک کە پرسیارەکەو لێ کەت چاو بە هێڵێکی ڕاست دەبێت سەیری چاوی بەرامبەرەکەو بکەی ناکرێت تۆ پرسیار لەمن نەکەی من چاوم لێوێ بێ یانی چی یانی ئیهمالم کرد پرسیارەکەی تۆ. ڕاستە. ئەتەکێتی زۆرە بەڕاستی ئەمەش بابەتێکی زۆر زۆر ئەمە بابەتێکە کە ئەکرێ بەڕاستی بە تەوەرێکی سەرەکی کاری لەسەر. پێی بڵێ پەیوەندی چۆنە پەیوەندی کۆمەڵایەتی لەمایە چی جواب باتەوە؟ بەڵێ پەیوەندیە کۆمەڵایەتیەکانی هەموو کەسێک مەحدودە دیاریکراوە ئەتوانێ لەو چوارچێوەیە پەیوەندیە کۆمەڵاتیەکانی خۆی بخاتە ڕوو کە خزمەت بە ئیشەکەی ئەکا لەوێ خزمەت بە کارەکەی ئەکا لەوێ کە پێی وەرەگیرێ و بە تایبەتی ئەو بەشانەی کە پێویستی بە عیلاقات هەیە وەکو بەشەکانی ناو marketing بازاڕگەری کە ئەو کەسە هێنی وەکو بازاڕگەرێک وەکو فرۆشیارێکی سەرکەوتوو دەستێکی کاری کارامە ئەتەوێ ئیشە بۆ بکا و پێویستە عیلاقاتەکانی خۆی بخاتە ڕوو کە چەند عیلاقاتی بەهێزە. ڕاستە ئەمە پرسیار زۆر هەڵەگرێ. بەڵێ قسە زۆر هەڵەگرێ. هەر زۆر لەسەر بابەتەکە بڕۆین لایەنی کەش ئەگرێتەوە بەڵام ئەوەی کە بابەتە سەرەکیەکەی ئێمە بوو CV بوو ئێمە دەست خۆشی لە تۆ ئەکەین زۆر زۆر سوپاس بۆ ئامادە بوونێ. هیوادارم شتێکمان بە بینەران وتبێت. دەستت خۆش بێ من سوپاسی تۆش ئەکەم کە بەو جۆری زۆرە بەڕاستی خۆشمان ئامادە نەکرد و فۆرمێک بێنین بڵێین با ئەم فۆرمەمان هەبێ بۆ CV لێرەیا تەتبیقی کەین. ڕاستە نا بەس ئەم شێوازە زۆر زۆر باشە. search بکەی شتەکە ئیرتیجالی بوو بەڵێ گیان. ئەڵێم هەر لە ئینتەرنێتا کە بە قسەکەی جەنابت search بکەی ئەیهێنێتەوە فۆرم ئینشەڵا لە دەرفەتی تریشا هەر عەزیەتت دەیەنە سەر ئەم فۆرمە. زۆر ئاسایە فۆرم هەیە بەڕاستی ئەنواع فۆرم. ئینجا ئەمڕۆ دنیای ئەلوان یانی تۆزێ ئیشیش لەسەر چاو بکرێت بەڕاستی. ڕاستە دەست خۆش مامۆستا.